سڵاو ئازیزان. کۆماری ئیسلامیی ئێران وەک زۆرێک لە چالاکوان و شیکەرەوە لە ناو و لە دەرەوەی وڵاتەکەش جەختی لێ دەکەنەوە، هەرگیز ئامادە نییە دەستبەرداری سیاسەت و ڕەفتارە ناوخۆیی و دەرەوەییەکانی خۆی بێ، دەشڵێن تەنانەت سزاکانیش نەبوونەتە ئەو فشارەی ئەگەری گۆڕانێک لە هەڵوێستەکانی ئەو کۆمارە ئیسلامییەدا بێنێتە ئاراوە. یەکەمین ساڵیادی شۆرشی ژینایە. ئەو شۆرشەی جیاواز لە ڕاپەڕین و ناڕەزاییەکانی تری ناو ئێران بووە جوڵاندنێکی ئێجگار گەورەی شەقامی ئێرانی، نەک هەر لە ناوەوە بەڵکو لە دەرەوەی وڵاتەکەش. کۆڵەکەی درێژبوونەوەی تەمەنی ڕژێمی کۆماری ئیسلامیی ئێران بریتییە لە سەرکوتکردنی گەلانی ئێران، ئێرانییەکان خۆیان وەها دەڵێن. خالد عەزیزی، وتەبێژی حزبی دیموکراتی کوردستانی ئێران میوانی دیداری ڕۆژە. کاک خالید جارێکی دیش زۆر سوپاس بۆ ئامادەبوونت لەگەڵ بەشی کوردی دەنگی ئەمریکا. حەز دەکەم لە شۆرشی ژیناوە دەست پێ دەکەم، وەکو خۆت دەزانی وا ساڵێک تێدەپەڕێ بەسەر ئەو ئەو شۆرشەدا. گرنگترین بەرەنجامی ئەو شۆرشە، ئەو جوڵانەوە گشتگیرەی ئێران چی بوو؟ ئەو جوڵانەوەیە لە ڕاستیدا زۆر شتی گرینگ و تایبەتی تێدا بوو، لانیکەم بۆ ئێمەی کورد. تاوجێک پەیوەندی بە کوردستانەوە هەیە، دوای ئینقلابی ئێران یەکەم جووڵانەوەیەکی بەربەرینی جەماوەری بوو لە دژی کۆماری ئیسلامی کە تەنیا مەحدوود بە کوردستان نەبوو، بەڵکوو لە دەرەوەی کوردستانیش خەڵکانێکی زۆر بەشداریان کرد، بۆیە ئەوە هەنگاوێک بەرەو پێشچوون بوو. یەکەم بەو دەلیلە خەڵکێکی زۆر ئێستا دەزانن لە کوردستانی ئێران چ دەگوزەرێ و موخاتبێکی زۆر بۆ قەزیەی کورد لە ئاستی ئێراندا پەیدا بوو، هەر کە کاتی خۆی کە ئەو دروشمانەی لە شارە گەورەکان دەدرانەوە، هەماهەنگی و هاودەردی و هاوکاری یا پشتیوانی لە کوردستان، بە باوەڕی من ئەوە دەستکەوتێکی زۆر گەورە بوو. ئەم ئەم شۆڕشە وەکوو جەنابیشت ئاماژەو پێ کرد لە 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 ڕۆژهەڵاتی کوردستان و لە کوردستانی ئێرانەوە دەست پێ دەکات و پەل دەهاوێ بۆ ناوچەکانی تری ئێران و گەلانی تری ئێرانیشی هێنایە سەر شەقام. کورد دەستکەوتی چی بوو لەوەدا؟ یەکەم لە دەستکەوتەکانی ئەوە بوو کە ئێستا لە دەرەوەی کوردستان خەڵکێکی زۆرتر لە قەزیەکەی ئێمە دەگەن. دەستکەوتی دووەم ئەوە بوو کە مادام ئێمە بەدوای چارەسەری قەزیەی خۆمان لە چوارچێوەی ئێراندا دەگەڕێین، دەبێ دۆستمان هەبێ. بە خۆشیەوە بە بەراوەرد لە ڕابردوو خەڵکێکی زۆری غەیرە کورد لە ئێران ئێستا دۆستایەتی ئێمە دەکەن. دەستکەوتێکی دیکە بوو هەروەکی لە کوردستان ڕا دەستی پێکرد ئەوە بوو کە کۆمەڵگای نێودەوڵەتی بە بەراوەرد لەگەڵ ڕابردوو کەم و زۆر لە ئاستی جۆراوجۆردا پشتیوانیان لەو جووڵانەوەیە کرد. دەستکەوتێکی دیکە ئەوەیە هیوادارم ئەوە لە داهاتوودا جێبەجێ بێ ئەویش ئەوەیە بە ڕێکخستن و هاوکاری و هەماهەنگی و هاودەردی و هاوکاری هەموو لایەنەکانی ئێران دەکرێ و نیزامە لە بەین بچێ و کوردیش لە چوارچێوەی ئێرانێکی دێموکراتیکدا بە مافەکانی خۆی بگا. ئەو ئەو دەستکەوتە یاخۆ ئەو تێگەیشتنە زیاترەی کە جەنابت ئاماژەو پێ کرد یانی وا دەکا کە بڵێین گەلانی تری ئێران، لایەنە سیاسییەکانی تری ئێران ئەگەر ئاڵوگۆڕێک لە ئێرانا دروست بوو هیچ کێشەیان لەگەڵ دابینکردنی مافەکانی کوردا نەبێ؟ کێشە لە ڕۆژهەڵاتی نێوەڕاست هەوراز و نشێوی زۆرە. بۆ ئەوەی کە لە داهاتوودا ئێمە دیسان لەگەڵ ئەو کێشەیە لەگەڵ دەسەڵات لە تاران ڕووبەڕوو نەبینەوە، دەکرێ هێندێک شت بێینە گۆڕێ. یەکەم لەوانەیە بڵێین ئێرانی داهاتوو دەبێ بە تەوافوق ئیدارە بکرێ. دووهەم دەبێ بڵێین ئەرکانەکانی ئەسلی، شتە ئەسڵیەکانی پەیوەندی بە ئیدارەی ئێران، وەک دێموکراسی، وەک جیاوازی دین لە دەوڵەت، وەک ئەوەی کە هەموو نەتەوەکانی ئێران مافیان هەبێ، وەک ئەوەی کە هەموو لایەکمان بە یەکەوە ئێران ئیدارە بکەین، وەک ئەوەی کە ئیدی شارەوەندی دەرەجە یەک و دەرەجو دوو نەبێ، ئێمەش مافەکانی خۆمان هەبێ، دەبێ ئەوانە بە تەوافوق بیچەسپێنین و مادام ئەوانەمان چەسپاند، سوڕەتی مەسئەلەکەمان لە داهاتووی ئێران ئاوا نیشان دا و خەڵکی دیکەش لەگەڵیان هاوکاریان کردین بە لێکتێگەیشتن، دەکرێ بەوە گاڕانتی یا تەزمینی ئەوە بکەین حکوومەتی داهاتوو نابێتەوە بە حکوومەتی ئێستا یا بە شێوەیەکی خراپ دەگەڵ ئێمە موعامەلە ناکا. لە مانگی نۆی ساڵی ڕابردوودا کاتێ شۆڕشی ژینا دەستی پێکرد، هیوایەکی زۆر دروست بوو لە ناو ئێرانا بەوەی کە گۆڕانکارییەکی گەورە دێتە ئاراوە، بەڵام هەتا ئێستەشی لەگەڵا بێ وا ساڵێکیش تێدەپەڕێ بەسەر ئەو شۆڕشەدا ئەو گۆڕانکارییە دروست نەبوو. کێشەکە لە چیدا بوو کە نەگەیشتە ئەوەی گۆڕانکارییەک دروست بێ، نەگەیشتە ئەوەی کە بڵێین لە سەدا سەدی کۆمەڵانی خەڵکی ئێران بێنە سەر شەقامەکان و یەک دەنگ بن، یەک بەرنامە بن، خاوەنی یەک دروشم بن؟ بە باوەڕی من ئەوەی پەیوەندی بە خەڵکی ئێران بە گشتی و خەڵکی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانەوە هەیە ئەوەی لە توانایاندا بوو کردیان. هەزینەیەکی زۆریان دا، باجێکی زۆریان دا. بەس ناکرێ نیزامێکی سیاسی تەنیا بە شیعار و دروشم و تەزاهورات و خۆپێشاندان بڕووخێ. بۆی کە نیزامێکی سیاسی وەک کۆماری ئیسلامی نەمێنێ، دەبێ ئاڵترناتیو هەبێ. دەبێ ئەو نیزامەی کە خەڵک دەڵەن دەبێ بڕوا، چ سیستمێکی دیکە جێی بگرێتەوە. بە باوەڕی من لەوێدا ئۆپۆزسیۆنی ئێرانی بە گشتی، چ لە ئاستی دەرەوە چ لە ئاستی نێوەخۆ، ئێمە ناموەفەق بوون لە دروستکردنی ئاڵترناتیوێک لە دژی ئەو نیزامە. بۆچی؟ هۆیەکەشی ئەوەیە لە ئێراندا بەداخەوە تەجروبەی دێموکراسی نییە، دێموکراسی نەبووە بە موئەسسە، نەبووە بە فەرهەنگ، ئێران وڵاتێک بووە ئۆپۆزسیۆنی زەمانی شا، ئۆپۆزسیۆنی کۆماری ئیسلامیش ئەغڵەب بە شێوەیەکی ئیدۆلۆژی قوتپی چەند بۆچوون، چەند ئیدۆلۆژی، چەند لایەنی جیاواز لە کێشەدا بوونە لەگەڵ یەکتر. بۆیە ئێرانیەکان فێری دانیشتن لەگەڵ یەکتر و موزاکرە و گفتوگو و تەوافوق و هاوکاری و هەماهەنگی لەگەڵ یەک نەبوونە. ئەو لێکدابڕان و بەربڵاوانەی کە لە کۆمەڵگای ئێراندا بووە، لە نێو حیزبەکانیش ڕەنگی داوەتەوە، لە ماوەی یەک ساڵی ڕابردوودا بەداخەوە تێپەڕ نەبووە واریدی فازێکی دیکە بن. هەر وەکوو لە سەرەتای بەرنامەشا ئاماژەم پێکرد، شۆڕشی ژینا ئێجگار جیاوازە لە هەموو ڕاپەڕینەکانی تر، لە هەموو شەپۆلی ناڕەزاییەکانی تر کە لە ئێراندا هەبووە، وەکوو ئێستەش جەنابت ئاماژەی پێ دەکەی، یانی ئەو ئەنجامە چاوەڕوانکراوەشی نەبوو کە کە چاوەڕوان دەکرا، وەکوو ئەو ئاڵوگۆڕەی کە کە باسمان کرد. لە پەیوەندی بە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانەوە، ئەو نەبوونی ئەنجامە چەندێ ئێوەی خستۆتە بەردەم بەرپرسیارێتیەکی نوێ بۆ خۆ نۆژەنکردنەوە، بۆ پێداچوونەوە بە خۆتانا کە لە دەمی ئەگەری شتێکی وایە کە بتوانن کاراتر کار بکەن؟ یەکەم خۆ نۆژەنکردنەوە، بەخۆداچوونەوە، خۆ update کردنەوە، بە شێوەی ڕۆژ سیاسەت بکەی، گوفتمانەکەت بۆ ڕۆژ بێ زۆر زۆر پێویستە. بۆ؟ نەسلی ئێران نەسلێکی زۆر جەوانە، نەسلێکی زۆر خوێندەوارە، بە تایبەت لە ڕۆژهەڵاتی کوردستان لە شۆڕشی ژینا یا مەهسا ئەمینیدا بە تەواوی دەری خست. ئەوە ئەرک و وەزیفەی هەموو لایەکی ئێمە کۆمەڵگای کوردستان وەک کۆمەڵگایەک لە حاڵی ئاڵوگۆر ببینین. لە ژێر ڕووناکایی ئەو واقعیەتە یا ئەو لێکدانەوە حەدێقەل لە جەریانی شۆڕشی ژینادا ئێمە وەک حزبی دێموکرات هەوڵمان دا ئاڵقەی پێوەندی و تێکەڵبوون و لێکحاڵیبوون لەگەڵ خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان زیاد بکەین. بە باوەڕی من ئەگەر لە حزبە کوردییەکان شۆڕ بینەوە، حزبە ئێرانیەکان بەشێکی زۆریان بەداخەوە دوورن لە ئێران و ئێستا و بەحسە لە نێوانیشدا هەیە، ئەو فاسلەی بەینی حزبەکانی ئێرانی و ڕێبەرانی ئەو حزبانە لەگەڵ کۆمەڵگای ئێران یەجگار زۆرە، دەبێ بە جۆرێک ئەوە چارەسەر بکرێت چون شەقامەکەیە لە نێوەخۆی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران تەعینی تەکلیف بۆ داهاتووی حکوومەتی کۆماری ئیسلامی دەکا نەک دەرەوە. چۆن ئەتوانن سوود لەو لەو جەوانانە وەربگرن کە جەنابت ئێستا وا وا نیشانی ئەدەی کە ئێجگار گرنگە ئەو پەیوەندیە ئۆرگانیە دروست بێ لە نێوان لایەنە سیاسیەکان و جەوانانی ئێرانیدا و کورد بە تایبەتی؟ دەبێ دەرکی ئەو جەوانانە ویست و داخوازەکانی بکەین. گرفتێکی ئەو جوڵانەوەی ئێران یا جوڵانەوەی حزبەکان ئەوەیە ئێمە هەموو شت بە چاوی سیاسەت چاو لێ دەکەین. ئەو جەوانانە بە کچ و کوڕ، خەڵک بە گشتی داوایان هەیە، وەزعی ژیانە، وەزعی خانەوادەگیە، وەزعی خوێندنە، وەزعی فرسەتی کارە، وەزعی فەرهەنگێکی ئازادە، چۆن بە شێوەی مودێرنی ئەوڕۆ بژین، ئەوە دەی بێتە نێو قسەکانی ئێمە. تەنیا بە سرفی سیاسەت کردن یا بە سفری شعاردان عەلەیهی کۆماری ئیسلامی ناکرێ هەموو کۆمەڵگایە لەگەڵ خۆت بێنی. بە باوەڕی من هەمووی ئێمە دەبێ کۆدی ئەو جەوانانە بە کچ و کوڕ ببینینەوە، چونکە ئەوانە دینەمۆی سەرەکی و جوڵانەوە بوونە و لەمەو بەدواش ئەوە دەبن و حزبی ئێمەش وەکی هەموو لایەنەکانی دیکە وەڵا ئیحتیاجی بەوەیە لەو بوارەدا بتوانێ خۆی نۆکا خۆی نۆکاتەوە لەگەڵی بڕوا یەنی بە جۆرێک قسەی بۆ نەسلەش هەبێ. هەموو سەرکردەکانی حزبەکان لە کوردستانی ئێرانە بە حزبی دیموکراتی کوردستانی ئێرانیشەوە قایلن جێی خۆیان جێ بێڵن بۆ جەوانان؟ ئێمە حزبەکەمان بە خۆشیەوە جێی خۆی هەیە. خەڵکی جەوانیشی لەگەڵدایە، ڕێکخراوی ژنانیشمان هەیە، ڕێکخراوی لاوانیشمان هەیە. بەس من لەو باوەڕەدام دەبێ ڕیزەکانی حزب، تەشکیلاتی حزب، ئۆرگانەکانی حزب زۆرتر و زۆرتر ئەو ئەقڵیەتە بێنێتە نێو خۆی و زۆرتر و زۆرتر بە جۆرێک سیاسەت بکا کەو جەوانانە لەگەڵی بکەون. ئەوە بە مەعنای ئەوە نییە ئەوەی لە ڕێبەری حزبدایە نەفەراتی یەک و دوو و سێ و چوارە حەتمەن دەبێ تەمەنی 20 ساڵ یا 30 ساڵ بێ. موهیم ئەوەیە قسەکردن و بۆچوونەکەی جۆرێک بێ هەست بکا لە شەقامی کوردستانی ئێران، لە شارەکان و گوندەکانی کوردستانی ئێران قسە دەکا و دەوروبەری خۆی دەبینێ، بۆیە بە تەبیعەتی ویست و داخواز و ئەقڵیەتی ئەوان تەعامول لەگەڵ من ڕووداوەکان بکا. مەبەستی پرسیارەکەم کاک خالید ئەوە نەبوو کە سەرکردەی حزبەکان جێگەکانی خۆیان بۆ خەڵکی جەوان بەجێ بێڵن، بەڵام کاتێک کە باسی نۆژەنکردنەوە دەکەین بمانەوێ و نەمانەوێ پێکدادانێک دروست دەبێت لە نێوان بیرکردنەوەی دوێنێ و بیرکردنەوەی ئەمڕۆدا. بۆ سبەینێ بە هەمان شێوە ئەو جۆرە پێکدادانە دروست دەبێت لە نێوان بیرکردنەوەی سبەی و بیرکردنەوەی ئەوڕۆدا. چەند قەبووڵە ئەو ئەو بیرکردنەوەی ئەمڕۆ لەناو لەناو حزبەکانە؟ ئەم پێم وایە لانیکەم لەنێو حزبی دێموکراتدا قبووڵە. هۆیەکەشی ئەوەیە کاتی خۆی سەردەمی کۆماری کوردستان شیعاری حیزب و دروشمی حیزب و عنوانی کۆماری کوردستان شتێک بوو، دوای ئاڵوگۆڕی بەسەردا هات بوو بە خودموختاری، دوای ئاڵوگۆڕی بەسەردا هات بوو بە فێدرالیزم، یەنی ئەو حیزبە ئیستعدادی ئاڵوگۆڕی سیاسی لە خۆیدا هەیە، بۆیە ئەوەی بەلای منەوە ئێستا گرینگە بە جۆرێک بەرەو پەسەندکردن و باوەڕ و گوفتمان و پرۆژەی کار و یا بە قەولی فارسی سازوکاری خۆی بڕوا کە نەسلی جەوان خۆی تێدا ببینێتەوە زۆرتر چون نیازی نەسلی جەوان ڕاستەکەی تا ڕادەیەکی زۆر نیازێکی دیکەیە و حزبێکی سیاسی نابێ لێ بێ تەفاوت بێ. کاک خالید پێت وایە جارێکی کە بە هەمان ئەندازە بە هەمان گەرم و گوڕی ساڵی پار شۆڕشێکی تری ژینا دروست ببێتەوە؟ لە ڕاستیدا هەموو لایەک تەجروبەی لێ وەرگرتووە. تەجروبەی ئێمە ئەوەیە چۆن بەرینتری بکەینەوە، چۆن خەڵکێکی زۆرتر بەشدار بێ. کۆماری ئیسلامیش تەجروبەی ئەوەیە چۆن سەرکووبی بکا. جا گەوایە شەڕ بەینی خەڵک و کۆماری ئیسلامیە. من پێشبینی وە دەکەم کە کۆماری ئیسلامی کۆنترۆڵەکە زیاتر بکا، حزوورە نیزامیەکەی زیاتر بکا و تێبکۆشێ لە کوردستان کە کانگای ئەو شۆڕشە بوو بۆ تەواوی ئێران بڵاو بۆوە زۆرتر بە ئەمنیەتی بکا، بەهانە بە خەڵک بگرێ، تەشەنوج بێنێتە گۆڕێ، هەروەکی ئێستا چۆن تێدەکۆشێ سنوورەکان نائەمن بکا و شەڕ بە حیزبی دێموکرات و لایەنەکانی دیکە بفرۆشێ. بەڵام با وجوودی هەمووی ئەوانە ئەگە بە وسعەتی ساڵی ڕابردووش نەبێ، نوتفە یا عەقڵییەت یا بۆچوون یا هەستی موبارزە و خەبات لە پێناو ئەو مافانەدا بەردەوام دەچێتە پێشیان. باس لە شەڕانگێزەکانی ڕژێمی کۆماری ئیسلامیی ئێران کرد بەرامبەر بە حزبەکانی ڕۆژهەڵات بە تایبەتی ئەوانەی کە بنکە و بارەگاکانیان لە هەرێمی کوردستانی عێراقدایە. بەرنامەتان چییە کاک خالید لە کاتێکا ئێمە ڕۆژانە هەواڵ دەبیستین ئێران جەختێکی ئێجگار گەورە لە حکوومەتی عێراق و لە حکوومەتی هەرێمی کوردستانیش دەکاتەوە کە ئەبێ بارەگاکانتان چۆڵکەن بتانبەنە ئۆردوگای دوورتر لە سنوورەوە ئەبێ چەکەکانیشتان دانێن بڕیارتان چییە لەسەر ئەمانە؟ هەمووی ئەو سێناریۆی کە ئێستا ئێران دروستی کردووە لەگەڵ حکوومەتی عێراق لە مزاکرە و گفتوگودایە فشار بۆ عێراق دێنێ و لە کاناڵی عێراقەوە فشار بۆ هەرێمی کوردستان دێنێ تابعێکە لە وەزعی نێوخۆی ئێران. لە جەریانی شۆرشی ژینادا ساڵی پار حکوومەتی ئێران هەوڵیدا لە کوردستان خشوونەت و شەڕ دروست بکا بۆی کە بە ئێرانیەکان بڵێ لە کوردستان هەوڵ دەدرێ بۆ تەجزیەی ئێران بە ئاشکرا ئەوە دەڵێ و بەشێک لە ئۆپۆزیسیۆنیش بەداخەوە ئەوە دەڵێ. لە هەمان کاتیشدا کێشەکە بێنێتە نێو ئێراق نێو هەرێمی کوردستان بڵێ لە دەرەوەی سنوورەکانی ئێران لە دژی ئێران تەهدید هەیە. بە باوەڕی من ئێران زۆرتر بۆ هەڵاتن لە بوحران و قەیرانەکانی نێوخۆ کە هیچ ڕێگا چارەی بۆی نییە دەیهەوێ ئەو بوحرانانە بەرێتە نێوخۆی ئێراق. هۆیەکەشی ئەوەیە ئێران حکوومەتێک کە لە ئینقلاب دروست بووە و وجود و ئیدامەی حەیاتی خۆشی لە تەشەنوج و یا بە قەولی خۆیان سدور و ئینقلاب دەبینن. تاوجێ پێوەندی بە بەرنامەی ئێمەوە هەیە و حزوورمان لە عێراق و هەرێمی کوردستان، ئێمە بە ئیحترامەوە چاو لە حکوومەتی عێراق و هەرێمی کوردستان دەکەین، ئەسبابی کێشە نابین بۆ ئەوە و تێدەکۆشین هەر وەکی کوتوشمانە لە ڕابردوودا ئێمە لە خاکی عێراق و هەرێمی کوردستان کەڵک وەرناگرین بۆ ئیقداماتی نیزامی موسەلەحانە لە دژی کۆماری ئیسلامی لە نێوخۆی کوردستانی ئێران. جەنابت دەڵێی ئەمە یەکێکە لەو سیناریۆیانەی کە ئێران دەیکا، ئەی ئەگەر هەر پێی داگرت، ئامادەن ئێوە بارەگاکانتان چۆڵ بکەن، چەکەکانیشتان دانێن؟ ئەو قەزیەیە دوو لایەنی هەیە. لایەنێک ڕەنگە ئێران بە پێی ڕەوابتی نێودەوڵەتی عیلاقاتی خۆیان لەگەڵ عێراق ئەو ئینتەزارەیان هەبێ، ڕەنگە شتێکی سەیریش نەبێ، تەبیعیش بێ کە خاکی عێراق و هەرێمی کوردستان بە شێوەی موسەلەحانە لە دژی وان بەکار نەیە. بەڵام ئەوەی کە حزووری حیزبێکی کوردستانی ئێران لە کوردستانی عێراق و لە خاکی عێراق چۆن بێ، ئیدی ئەو مەسئەلەیە پەیوەندی بە ئێرانەوە نیە، پەیوەندی بە عێراق و حکوومەتی هەرێمی کوردستانەوە هەیە. جا ئێران دەیهەوێ هەمووی ئەوانە تێکەڵ بکا، هەمووی ئەوانە تێکەڵ بکا و ویست و داخوازی سەیر و سەمەر بێنێتە گۆڕێ، کە کوتم حیزبی دێموکرات تاوجێ پەیوەندی بە عێراق و سەروەری خاکی عێراق و هەرێمی کوردستانەوە هەیە، بە چاوی ئیحترام چاو لەوە دەکا و تێدەکۆشێ بە هامکاری لەگەڵ هەردوو لایەن بە جۆرێک حەلێک بۆ مەسەلە ببینێتەوە، بەڵام ئیدی ئێران مەبەستی دیکەی لەوە هەیە. چییە مەبەستەکەی تری؟ مەبەستەکەی نائەمنکردنی عێراقە، مەبەستەکەی نائەمنکردنی بەغدایە، مەبەستی ئێران ئەوەیە کوردستانی عێراق، کەرکووک، هەموو شوێنێک نائەمن بکا، سووریە نائەمن بکا، لوبنان نائەمن بکا، دەوروبەرەکەی هەموو نائەمن بکا. ئیدامەی عومری کۆماری ئیسلامی لە دروستکردنی نائەمنی لە دەرەوەی سنوورەکانیدایە. بۆیە ئێران هەرگز لەوە دەست هەڵناگرێ و ڕوحم نە بە بەغدا دەکا، نە بە هەرێمی کوردستان دەکا، نە بە هیچ لایەک دەکا، بەڵام ئێمە وەک حزبی دێموکراتی کوردستانی ئێران هەوڵ دەدەین ئێمە زۆر نەبین بە بەهانەی کێشەی ئێران لەگەڵ عێراق و لەگەڵ هەرێمی کوردستان. ئێوە ببن بە بەهانە یا نەبن بە بەهانە ئەمە نکوڵی لەو لەو ڕاستیە ناکا کە لە بەغدا بە تایبەتی و لە هەرێمی کوردستانیش یانی. لایەن هەیە زیاتر لە بەرژەوەندی ئێران ئیش دەکا، لایەن هەیە لە بەغدایە یانی 100% سەر بە کۆماری ئیسلامی ئێرانە، میلیشیای خۆیی هەیە، ئێران چەکی دەداتێ. یانی هیچ ئەگەرێکتان دانەناوە تەنانەت لەلایەن ئەو هێزانەی کە سەر بە ئێرانن لە عێراقا هێرش بکرێتە سەرتان؟ تا ئێستا لە خاکی عێراقدا لەلایەن ئەو جۆرە هێزانە هێرش نەکراوەتە سەر ئێمە و ئێمە تێدەکۆشین کێشەی خۆمان فەقەت لەگەڵ کۆماری ئیسلامی پێناسە بکەین. هەروەکی ئاماژەم پێدا ئێمە لە نێوەخۆی عێراق و لە نێوەخۆی هەرێمی کوردستان دەخالەت لە هیچ کارێک ناکەین و ئەو مەوزوعاتە زۆرتر بە عێراق و هەرێمی کوردستان دەسپێرینەوە. خاڵێکی تر یانی کە گرنگە لەگەڵ جەنابتا باسی بکەم لە زۆر سەرچاوە لە ناو حزبەکانی ڕۆژهەڵاتە یانی بەرگوێم کەوتووە و باس کراوە بۆشم کە ناکۆکی هەیە لە نێوان سەرکردەکانی بەشی لەشکری حزبەکان و بەشی سیاسیدا. هەندێک لە سیاسییەکان لەگەڵ ئەوەدان بگوێزنەوە بۆ ناو ئۆردوگاکانی تر، هەندێک لە سەرکردە لەشکرەکان ئەڵێن نەخێر شوێنی ئێمە ناو کوردستانی ئێرانە و لەوێوە خەبات دەست پێ دەکرێتەوە. هیچ سەیر نییە بەشی بەشی نیزامی لەگەڵ بەشی سیاسی جیاوازی هەبێ، ئەوە منەوە زۆر بە تەبیعی دەزانم. بەڵام لە حزبی دێموکراتدا لەسەر هەمووی ئەوانە بڕیارە سیاسیەکەی ڕێبەری حزب دەیدا. بەشی نیزامیەکەی تابعێکە لە لە حزبی دێموکرات و لە حزبی دێموکراتدا کە تۆ چاو لە ئەساسنامەی حزب دەکەی لە بەرنامەی حزب دەکەی لەوێ هیچ بە هیچ جۆر باسی بەشی نیزامی و سیاسی نەهاتووە. حزبی دێموکراتی کوردستانی ئێران حزبێکی سیاسیە، حزبی ئەندامان و کادرەکانێتی، بەڵام لە پەیوەندی لەگەڵ ئەو پرسیارەی جەنابتدا ئەوە ڕێبەری حزبی دێموکراتە بڕیار دەدا بەسەر بەشی نیزامیشدا و بەشی نیزامی حزبی دێموکرات تابعێکە لە بڕیاری بەشی سیاسی و دەبێ بەڕێوەی بەرێ. با با وەکو گریمانەیەک دایبنێین تاران پێ دادەگرێت لەسەر عێراق و لەسەر هەرێمی کوردستانیش حکوومەتی عێراق یا حکوومەتی هەرێم ئاگادارتان دەکاتەوە دەبێ دەڵێ هیچ دەرفەتێک نەماوە ئەبێ بارەگاکانتان چۆڵکەن کامیان هەڵەبژێرن ئەچنە ئۆردوگایەکی ترەوە بەبێ چەک یان ئەگەڕێنەوە بۆ بۆ کوردستان؟ تاوجێ پەیوەندی گەڕانەوە بۆ کوردستانە، پێویست ناکا حزبی دێموکرات موسەلەحانە بگەڕێتەوە بۆ نێوخۆی کوردستانی ئێران، چون خەڵکەکەی لەوێیە. بە هەزاران هەزار لەو خەڵکە ڕۆژانە خەبات و تێکۆشان دەکەن لە دژی کۆماری ئیسلامی، بە خۆشییەوە ئیحتیاج بە چەک و چۆڵ و ئیقداماتی نیزامی نییە لە حاڵی ئێستادا. تاوجێ پەیوەندی بە حزوورمان لە هەرێمی کوردستانە هەیە، لە ڕاستیدا ئێمە بە هەماهەنگی و هاوکاری لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان و بە دەرکردنی شەرایەتی کوردستان و هەرێمی کوردستان تەعامول لەگەڵ وان دەکەین. بۆیە ئێمە لەوێ بە جۆرێک ناجوڵێینەوە خوای نەخواستە ئێمە ببین بە ئەسپاری بی زەرەر و زیان بۆ خەڵکی ئەو باشووری سەوداکردنە کوردستان. لەگەڵ هەرێمی کوردستانا بە ئاگاداری ئێرانیەکان بووە یا یا ئەمە هەر نێوانی بڵێین حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانە لەگەڵ حکومەتی هەرێم؟ تەبیعەتەن حکومەتی ئێراق داوایەکی لە حکومەتی هەرێم کردووە، حکومەتی هەرێمیش داوایەکی لە ئێمە کردووە، ئێمە لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان لە ڕاستیدا هەر لە حاڵی ئێستادا لە گفتوگۆ و موزاکرەداین کە حزووری ئێمە لە کوردستانی عێراق دەبێ چۆن بێ، بەڵام هەمووی ئەوانەمان لە بیر نەچێتەوە. هەموو لایەک لە عێراق ئیحتیاجیان بە ئەمنییەت هەیە و هێزی پێشمەرگەی حیزبی دێموکرات، بەشی نیزامی حیزبی دێموکرات کە لەوێش دەمێنێتەوە زۆرتر بۆ پاراستنی ئەمنییەتی بنکە و بارەگاکان و ئەندامان و کەمپەکانی حیزبی دێموکراتە. کاک خالید لە ساڵی 2003 بە دواوە ئەڵبەتە کۆمەڵێ ڕوانین هەبووە بۆ چارەسەکردنی کێشەی کورد لە عێراقدا، هەندێک دەیانویست بچێتە ئانکەرە، هەندێک دەیانوت بۆ تاران، هەندێک دەیانهێنا ئێرە بۆ واشنتن، یانی بەم شێوەیە. بەڵام دواجار ئێستا گوتارە گشتییەکە کە دروست بووە چارەسەری کێشەی کورد لە عێراقا لە بەغدایە. بۆ بۆ کورد لە ئێرانە چارەسەری کێشەکەی لە کوێیە؟ لە تارانە یا لە پایتەختەکانی تر؟ نەخر، چارەسەری کێشەی کورد لە ئێران لە ئێراندایە و گەر بگونجێ و عەمەلی بێ و جێ بەجێ بێ گوێمان بدەنێ لە تاراندایە. چارەسەری کێشەی کورد لە ڕوانگەی منەوە تاوجێ پەیوەندی بە ئێرانەوە هەیە، ئێمە دەبێ ئاوای بۆ بچین. مادام ئێمە لە ئێراندا بەدوای حەلی مەسەلەکە دەگەین، بەداخەوە کۆماری ئیسلامی هیچ ئیستعدادێکی نیشان نەداوە دەیگەوایە موخاتبی ئێمە کێ دەبێ، خەڵکەکەی ئێران دەبێ، سازمان و حیزبەکانی سیاسی ئێران دەبن، ئێمە هەر لە نێوخۆی ئێراندا بەدوای چارەسەری دەگەڕێین. ئێران ئامادەیی پیشان نەداوە یاخود دەستپێشخەرییشی نەکردووە بۆ بۆ ئەو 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 جۆرە هەماهەنگییە. ئەی حیزبە کوردییەکان بە دیموکراتیشەوە ئەو دەستپێشخەرییەتان کردووە؟ تەجروبەی موزاکرات و گفتوگۆی بەینی حزبە کوردیەکان بە تایبەت حزبی دێموکرات لەگەڵ ئێران ڕابردوویەکی دوور و درێژی هەیە لە لەو فاجعەی کە بۆ ئێمە ڕوویدا بە لەدەستدانی دکتۆر عەبدولڕەحمانی قاسملوو ڕێبەری حزبی دێموکرات و گەورە پیاوی سیاسی ئێران هەتا بگرە لەو دوایانەشدا ئێمە گفتوگۆ و موزاکرەمان لەگەڵیان بووە لانیکەم لە نۆروێژ. لە حاڵی ئێستادا لە ڕاستیدا هیچ شتێکی وا لە گۆڕێدا نیە. نە ئێران داوایەکی ئاوای کردووە، نە ئێمەش پەیامێکمان بۆ ئێران ناردووە. لە حاڵی ئێستادا نا شتێکی وا لە گۆڕێدا نیە، بەس لە هەمان کاتدا پێم خۆشە تەئکید بکەمەوە چارەسەری کێشەی کورد لە ڕاستیدا چارەسەری نیزامی نیە، چارەسەری چەکدارانەی نیە. ئەوەی ئێمە چەکمان هەیە و هێزی پێشمەرگەمان هەیە، کاتی خۆی هێرش کرایە سەر کوردستان، خەڵک هیچ چارەی نەبوو بە غەیری ئەوەی کە خۆ ڕێک بخا و حیزبی دێموکراتیش بۆ دیفاع لە کوردستان و لە خۆی و لە خەڵکەکە ئەو هێزەی هێشتەوە. ئەمە لە کاتێکایە کە دەنگوباس بڵاوبۆتەوە ئێران لیستێکی دوور و درێژی ناوی سەرکردەکانی ڕۆژهەڵاتی کوردستانی هەیە، یا دەبێت دەستگیر بکرێن بدرێنەوە بە تاران یا دەبێت بە شێوەیە لە شێوەکان دوور بخرێنەوە لەناو ببرێن. هەندێک سەرچاوە پێیان وتوم ناوی تۆشی تیایە. لە ڕاستیدا لیستێکی ئاوا تا ئێستا بە ئێمە نەگەیشتووە یا لانیکەم بە من نەگەیشتووە. شتێکی وا لە گۆڕێدا نیە، حەدی ئەقەل تا ئەو لەحزەی لێرە ئەمن لە خزمەت جەنابتدا لەسەر ئەو شتانە قسە دەکەم. ئێ باشە گەر گەر ڕژێمێک بە ناو دەستنیشانی بکا کە دەبێ ئەمانە لە ناو ببرێن ئیتر چاوەڕوانی ئەوە دەکەی کە دەرگای وتوێژ بکاتەوە دەرگای دانوستاندن بکاتەوە؟ نا بەس حیزبێکی سیاسی و میللەتێک لە خەبات و تێکۆشانی خۆی لە دژی حکوومەتی مەرکەزی هەرگز نابێ دەرگای وتوێژ ببەستێ و ئێمەش تەجروبەمان لەو وتوێژانە هەیە، تەجروبەی جۆراوجۆرمان لێ هەیە. بۆیە گەر جارێکی دیکە کۆماری ئیسلامی داوای وتوێژ لە ئێمە بکاتەوە، تەبیعەتەن ئەو وەختە ئێمە متالعەی دەکەین، چاوی لێ دەکەین، ئەمەلیە، عەمەلی نییە، شتێکی وا دەگونجێ، بە قازانجە، بە زەرەرە لە جەو و کەش و هەوای ئێستادا. پەیوەندیتان وەکوو دیموکرات لەگەڵ لایەنەکانی تری ڕۆژهەڵاتی کوردستانە، پەیوەندیتان لە چ ئاستێکدایە؟ ئایا گوتارێکی هاوبەش هاتە ئاراوە بۆ ئایندەی کورد لە ئێرانا یا بۆ ئایندەی ئێران خۆی؟ پێشتر ناکۆکیتان زۆر بوو، بە تایبەتی لە سەروبەندی شۆڕشی ژینادا. هەوراز و نشیوی هەیە لە ڕاستیدا با من ئەوە قبوڵ بکەم. پەیوەندیمان باشە، بەڵام بە باوەڕی من لەو ئاستەدا نییە کە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان لە ئێمە حیزبەکان ئینتزاریان هەیە. لەو ئاستەدا نییە و هیوادارم هەم ئێمە و هەموو لایەک کاری بۆ بکەین بیگەینەوە ئەو ئاستە. لە جەریانی شۆڕشی ژینادا بە خۆشیەوە ئەو وەختە ناوەندی هاوکاری و بە تایبەت حیزبی دێموکراتی کوردستانی ئێران هەموو جوانیان عەمەل کرد بۆ وەی کە ئەو شۆرشە لە حەدی خۆیاندا باش ڕێبەری بکەن و بەهانە بە کۆماری ئیسلامی نەدەن تووشی شەڕ و کێشە و ئاڵۆزی بکات. پەیوەندیتان باشە بەڵام لە ئاستی پێویستدا نییە. پژاک دەکەوێتە کام بەشیەوە؟ بەشە باشەکە یا بەشەکەی کە لە ئاستی پێویستدا نییە؟ لە ڕوانگەی من پژاک بەشەکە لە پەکەکە، پەکەکەش حیزبێکی کوردی تورکیەیە، بۆیە ڕاستیەکەی پژاک زۆر بەزەحمەت دەکەوێتە نێو ئەو معادلاتە. هۆیەکەشی ئەوەیە پژاک سیاسەتی پەکەکە بەڕێوە دەبا، ئیمتدادی پەکەکەیە لە کوردستانی ئێران. ئێ بەڵام ئەوانیش هەر کوردن. ئەخە کە دەڵێی ئەوان هەر کوردە، کورد قەزیەی کورد جیاوازە، کورد چوار پارچەیە، هەر پارچەیە بەشی خۆی هەیە، ئەگە بڵێین ئەوانیش هەر کوردە موشکلەکە حەل نابێ، وەک ئەوە دەمێنێ حزبی دێموکراتی کوردستانی ئێرانیش لە تورکیە یا لە سوریە یا لە کوردستانی عێراق حزبێک دروست بکا، ئەگەر لێیان پرسی خەڵکیش بڵێن ئەوانیش هەر کوردە. لە ڕوانگەی من قەزیەی کورد قەزیەی چوار پارچەیە، هەر پارچەیە لەگەڵ وڵاتەکەی خۆی دەیکا، وا باشە حیزبەکانی هیچ پارچەیەک دەست لە کاروباری پارچەکەی دیکە وەرنەدەن و هەر بەو دەلیلە ئەوەی پەکەکەش تا ئێستا کردوویەتی کارێکی خراپی کردووە. پەکەکە ئەگە ئەگە شۆڕشگێری چاکن، خەباتکاری چاکن، با بچن لە تورکیە خەبات و تێکۆشانی خۆیان ئیدامە بدەن. بەڵێ کاک خالید زۆر سوپاست دەکەم بۆ ئەم دیدارە تایبەتە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە سوپاس و پێزانینم. زۆر سوپاس بۆ جەنابیشت. سوپاس دەکەم. هەڵبەتە ئازیزان لێرەدا دێینە کۆتایی دیداری ڕۆژی ئەم هەفتەیەمان تا دیدارێکی تر هەر لە خۆشیا جێتان بێڵین.